ڕۆژنامە نووسان و چالاکوانانی کۆمەڵگەی مەدەنیە دەڤەری گەرمیان هێما بۆوە دەکەن کە لە ئێستادا سنە ئاوارەکانی سنووری پارێزگای دیالە لە ترسی ملیشیا شیعەکان و چەکدارانی حەشدی شەبی دەڤەری گەرمیان بەجێ ناهێڵن و ناگەڕێنەوە بۆ زێدی خۆیان. ئەوەش مەترسی هەیە لەسەر دیموگرافیای ناوچەکەیان، چونکە لەوێ حاڵوماڵێن بەڕاستی تاڵانەکەن گەنجەکانیان جێگای ئەوەیە ئەبنە گەنجەکانیانش بەڕاستی ترسی کوشتنی گەنجەکانیان هەیە، گەنجەکانیان لەناوە بن لەلای حەجی شەعبیوە. مەگەرە خوا بزانێت کەس نازانێ حەجی شەعبی چییەکە خۆیشان ناوردیان، بەڵام ئێستا تقریبا وایان کردو ئاوارەکان ناگەڕێتەوە. ئەن پێشتریش ناوچەکانیان ئەمنێتی نەبوو، هەمومان نەزانی ناوچەکان عێراق ڕووبەڕووی چێ بارێکی ئەمنی بووەتەوە. لە ئێستاشدا بە هەمان شێوە حەشدی شەعبی لەو ناوچانە دەسەڵات و ئیداری ئەو ناوچە دەکات، زیاتر ئەتوانین بڵێن لایەنی سونی کراوەتە ئامانج، ئەمەش خۆی بۆ خۆی هۆکارێک. ئەگەرچی لە کۆتایی ساڵی 2014دا تەواوی ناوچەکانی دیالە لە تیرۆریستانی داعش پاکراوەتەوە، بەڵام مانەوەی ئاوارەکان بە بڕوای هاوڵاتیان دەبێتە مەترسیەک بۆ گۆڕینی دیموگرافیای ناوچەکە. لەگەڵەوەدا بەرپرسێک لە ئیداری گرمیان دەڵێ ئەوان ئاوارەکانیان سەرپشت کردووە لەمانەوە یاخود نەمانەوە بارەوە کارێک بێ. لە سەرەتای دروستبوونی ئەو بارگژی و ئاڵۆزیە و هاتنی بەلێشاوی ئاوارەکان بۆ سنووری گەرمیان بە گشتی و کورسان بە تایبەتی تەواوی هاوکاری و کاراسانیمان بۆیان کردووە و دووکەپمان کردوێتەوە و ئێمە خەڵکەکانمان سەرپشت کردووە لەوەی کە لێرە ئەمێننەوە یان ئەڕۆنەوە، ئەوە پەیوەندی بە خودی خۆیانەوە هەیە و ئەوەیش ئێمە تەواوی کاراسانیش بۆ هاوڵاتیانەکەن کە یانەوێ بڕاتەوە، بەڵام هۆکاری نەڕۆشنەوە وە پەیوەندی بە خودی خۆیانەوە هەیە، وەکو ئیدارە هیچ پەیوەندیەکی بە ئێمەوە نابێت. ئەگەر چی زۆرێک لە بەرپرسانی سنە لە عێراق ئاماژە بەوە دەکەن کە حەشدی شەعبی بۆ تەواوکاری گۆڕینی دیموگرافیای ناوچە سنە نشینەکانی دیالە، لە ئێستاشدا هاوڵاتیانی کوردستان مەترسی خۆیان پیشان دەدەن کە بەهۆی مانەوەی سنەکانی دیالە کە لە ترسی ملیشیا شیعەکان ناگەڕێنەوە ئەمە ببێتە هۆکارێک بۆ گۆڕینی دیموگرافیای ناوچە جاجیەکانی هەرێمی کوردستان بە تایبەت ئەو ناوچانەی دەڤەری گەرمیان کە ئەو سنووری پارێزگای دیارن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.